هاوڵاتیانی چەمچەماڵ داوا دەکەن پەلە بکرێت لە ڕاکێشانی هێڵی ئاوی گۆپتە پە چەمچەماڵ. دوای بڕیاردان لەسەر ئەو پرۆژەیە لایەن وەزارەتی پلاندارانی هەرێمەوە خواست و داواکاری دانیشتوانی چەمچەماڵە پەلە بکرێت لە جێبەجێکردنی ئەو پرۆژەیە. پلاندارانی ئاوە بۆ هاوین زۆر خراپەوە زەعمان جارواچێتە 15 ڕۆژ 12 ڕۆژ جاری ئاوماندیە. بەس مەسەلەی دستان جیایە لیستاکاتی دستانە هەفتەی دوو کەڕە دەماندنیە. سا پێشتێوامان نەل لە دستانە بە ئاونیە. بەس وڵای هاوین زۆر پێشتیمان پێیەتی و مەمنونین ئەگەر زوو جێبەجێی بکەن ئاوی گفتەوە بۆ ئەم هاوینە جێبەجێ بکرایە. لە دروستبوونی ئەم شارە و بەداخەوە ئەم شارە بێ ئاوە ئەم شارە یعنی بەدەست بێ ئایۆ ئەناڵێنێ. بۆیە ئێمە بەڕاستی من خۆم پێم وایە هەر هەوڵێک لە هەر شوێنێکەوە هەر کەسێکە بێت بۆ جێبەجێکردنی پرۆژەی ئای گۆپتە پەچەم چەماڵ ئێمە وەکو خەڵکی شار دەستخۆشی لیەکەین و دەستی ماندوونەبوونی ئەوشین هەر کەسێک و لە هەر لایەن و هەر شوێنەکە گرنگ ئەوەی ئەم پرۆژەیە جێبەجێ بکرێت. لە ئێستەدا کە وەرزەکە وەرزی زستانە و ئاوزۆرە و کێشەمان نییە، بەڵام لە مانگی چوار بۆ مانگی یانزە بەڕاستی ئەم شارە بەدەستی کەم ئاویەوە ئەناڵێنێ و حاڵەتێکی زۆر خراپی هەیە و وای لە خەڵکەکە کردو تەواو ناڕەحەت و بێزار بن. بۆیە داوایان لێ دەکەین ئەو هەوڵا ئەو هەنگاوە ئەو هیمەتە ببرێتە بواری جێبەجێکردنەوە. لێپرسایی فەرمانگیاوی چەمچەماڵ دەڵێت کێشەی کەماوی لە چەمچەماڵ بە دوو ڕێگە چارەسەر دەکرێت لە ئێستادا چارەسەری هەنووکەی بۆ کێشەکە بکرێت. دوو تەوەر ئابینێتەوە، تەوەرێکی کاتی کە ئانی بێ یعنی سەریع بێ بۆی کە ئەم هاوینە دێ خەڵک چی توش کێشەی کەماوی نەبێ. تەوەرەکەی تریشیت درێژخایەنە استراتیجیە و ئەو لژدانەیش کە هاتوونە سەردانی ئێرەیان کردووە، سەردانی قایمقامەتی قەزای چەمچەماڵیان کردووە و لێرەوە هەم دووبارە سوپاسی قایمقامی چەمچەماڵەکەین زۆر بە پەرۆشەوە بۆ بابەتە و ئێستا کۆنووسی خۆیان داوەتەوە دووبارە حکوومەت بۆ چارەسەرکردنی کێشەی ئاوی چەمچەماڵ. وەزارەتی پلاندانانی هەرێم بەڵێنی داوە پرۆژەی ئاوی گۆپتە پە چەمچەماڵ جێبەجێ بکات. خواستی هاوڵاتیانی چەمچەماڵە ئەو پرۆژەیە بەزووی کەوێتە بواری جێبەجێکردنەوە. عومەر غەریب، کورسات نیوز، چەمچەماڵ.